بەمەبەستی گەیاندنی داواکارییەکانیان سەر لە بەیانی ئەمڕۆ سێشەممە 21/1/2020 ژمارەیەک لە دەرچوانی زانکۆکانی دەرەوەی هەرێم گربنەوەیەکی ناڕەزاییان لەبەردەم ئەنجومەنی وەزیران لە شاری هەولێر ڕێخست و داواکار بوون بڕوانامەکانیان پەسەند بکرێت. هاوکات یاداشتێکیان ئاراستەی ئەنجومەنی وەزیران کرد. زۆر سپاسی دکتۆر ئارام وەزیری ئێستای وەزارەتی خوێندنی باڵا دەکەین کەوا بە نووسراوێک داوای لە دیوانی ئەنجومەنی وەزیران کردووە کەوا گشتانێک دەربکرێتن بۆ پەسەندکردنی بڕوانامەکانمان و گەڕاندنەوەی مافە ڕەواو یاساییەکەمان. بەڵام نزیکەی 50 ڕۆژە لەلایەن دیوانی ئەنجومەنی وەزیرانەوە گشتاندنی پێنەکراوە. هەر ئەمڕۆ لەبەردەم ئەنجومەنی وەزیران ژمارەیەک لە مامۆستا و فەرمانبەری سەربەوەزارەتی پەروەردە و وەزارەتەکانی دیکەی هەرێمی کوردستان لە گردبنەوەیەکی ناڕەزاییدا داوای یەکسانکردنی بڕوانامەکانیان دەکرد. ئەوەی مایەی نیگەرانیە تا ئێستا بڕوانامەکانمان یەکسان نەکراوە و بە بیانووی جیاجیا لە کاتێکدا کۆمەڵێک کە بە هەمان شێوەی ئێمە لە پێش بەرواری 5/4/2015 دەستیان بە خوێندن کردووە بڕوانامەکانیان بۆ یەکسان کراوە و لە چەند وەزارەتێکیش لاری نەبوونیانداوە بە فەرمانبەرەکانیان بۆ یەکسانکردنی بڕوانامەکانیان جگە لە وەزارەتی پەروەردە کە تا ئێستا لاری نەبوونیان نەداوە بە فەرمانبەرەکانیان و لە دوای ئێمەش مۆڵەتی خوێندن دەدرێ بە فەرمانبەران کە بە موچەی بنەڕەتی درێژە بە خوێندن دەدەن و ئێمەش لەو نێواندەدا ماوین. جێ ئاماژەیە جگە لە دەرچوانی زانکۆکانی دەرەوەی هەرێمی کوردستان و فەرمانبەران و مامۆستایان کە داوای یەکسانکردنی بڕوانامەکانیان دەکەن. لە ماوەی ڕابردوو چەندین گربوونەوە و ناڕەزایی دیکەی خوێندکاران بەتایبەتی دەرچوانی یەکەم و دووەم سێمەکانی سەرئاستی زانکۆکان و هەروەها کۆلێژی ددان بەڕێوە چووە کە داوای دامەزراندن دەکەن. پا عەبدوڵەگەلی کوردستان هەولێر.